سڵاوتان لێبێ، ئەم کاتەتان باش. لەڵقەیەکی دیکەی بەرنامەی هەفتانە لە کوردستان 24ەوە لەگەڵتانین. بەرنامەی ئەمجارەی هەفتانە کۆمەڵێک بڕگە و بابەتی جیاواز و سەرنجڕاکێش لەخۆ دەگرێت. تا کۆتایی بەرنامەی ئەمجارەش لەگەڵمان بن. ئافرەتێک لە شاری دهۆک خولیای کۆکردنەوەی کەلوپەلی کۆنی ڕەسەنی کوردی هەیە. لە ڕۆژهەڵاتی کوردستان پیاوێکی بەتەمەن چەندین سەبەتەی میوە لە داری سروشتی دروست دەکات. ئاژەڵدارانی ناوچە شاخاوییەکانی دەڤەری ئاکرێ بە هەرەوەزی کاری بڕینی چلوالیکی زستانە دەکەن. زیرەکی و لێهاتوویی منداڵێک لە شاری هەولێر دەوروبەرەکەی سەرسام کردووە، ئەو منداڵە کە لەلایەن باوکیەوە هاوکاری دەکرێت، ئێستا بۆتە جێگەی سرنجی کەسانی پسپۆڕی ناوەوە و دەرەوەی کوردستان، بە جۆرێک ئەو منداڵە ناو و جۆر و هەروەها سەرجەم برەند و ئاڵا جیهانییەکان دەزانێت و توانیوێتی ئینگلیزیش بخوێنێتەوە بە شێوازێکی زۆر جیاواز. جیاوازە لەگەڵ منداڵەکانی تر، کاتێ هەموو ئاڵایەکانی ئەناسیەوە، زیاتر لە 200 ئاڵای وڵات و هەرێمەکان، وڵاتەکانی سەر نەخشە دیارێک کرد ئەیناسیەوە، هەروەها دەمزکردنی پیتەکان و خوێندنەوەی وشەی ئینگلیزی زیاتر ئێمەی سەرسام کرد و کە بردمانە لای چەند پسپۆڕێکی سایکۆلۆژی کە هەستیان کرد ئەوە شتێکی نائاساییە، ئەم منداڵە کە لە نێوان چەند ملیۆن منداڵ چەند ساڵێک جارێک شتی وا دووبارە ئەبێتەوە کە ئەو منداڵە لەوانەیە بگاتە ئاستی بلیمەتی و چەند تێستێکی بۆ کرا لە زانکۆی سەلاحەدین لە سەنتەرێکی سلێمانی ئەوان هەموو دەرێنەخست کە ئاستی زیرەکی ئەو منداڵە زۆر بەرزە. و ئەکرێ ئەو منداڵە بە لە تەمەنی زۆر بچووک تەسریعی پێ بکرێت و تەمەنی زۆر بچووک بگاتە زانکۆ. What's this one? USA. Which one? Brazil. Which one? Saudi Arabia. Which one? Albania. Which one? Cyprus. What about this one? France. هەر لە تەمەنی 3 ساڵی من بردمە باخچەی ساوان بۆ ئەوەی زوو بینێنمە بەر خوێندن، وەریان گرت لە باخچەی ساوان. لە هەر دەست تەمەنی 3 ساڵی هەردوو قۆناغی KG 1 و KG 2 تەواو کرد، چونکە زۆر ئاستەکەی زۆر بەرزە، زۆر ئەتوانێت بە خێرا هەموو مەرحەلەکان بڕێ. هەر وەکو بردمە لای زیاتر لە سایکۆلۆژیەک، ئەوانی کە بواری سایکۆلۆژی پسپۆڕن، هەر هەموویان پێیان ڕاگەیاند کە ئەو منداڵە لە نێوان 7 بۆ 10 ساڵ پێش تەمەنی خۆی کەوتووە، کە ئەوەش وا دەکاتن کە لایەنی پەیوەندارەکان تەسریعی بۆ بکەن. ئەکرێ وەکو ئەو منداڵی لە بەلجیکا لۆرانس سیمنس کە بە تەمەنی زۆر بچوو بگاتە زانکۆ، هەر وەکو پسپۆڕەکان پێیان ڕاگەیاند لەوانەیە ئەو منداڵە ئەگەر زیاتر ئیهتمامی پێ بدرێت، حکومەت بتوانێت لە توانایەکانی پەرەی پێ بداتن، زۆر ئاسایی لە تەمەنی 12 ساڵی دەگا بە زانکۆ. زۆر لە وشەکان سەراوبنیش ئەخوێنێتەوە. Oxford Advanced Learner's Dictionary. یعنی ئەو منداڵە لە 2 ساڵ و 9 مانگی نەفسی خوێندنەوەی هەبووە. کەلمەی capacity دایە دکتۆر فرانۆ، capacity کە دوو سئی تێدایە، دەزانێت لە چێندرێ کە لە چێندرێ سئە. کارتۆنەک ئەوە سەرابن بوو، کارتۆنەک لە کافتریای بە سەرابن خوێندەوە. لە ڤیدیۆکە دەرێ لە 36 ساڵی تەمەنی پەروەردەم لە ئەمریکا شتوام نەدیتیە کە منداڵێک تەمەنی لە 3 ساڵ کەمتر بی زمانی دایکی نەبی بە عەکس بخوێنتەوە. یعنی دکتۆر کەریم قەرستانی دەری 7 ساڵ پێش خۆی کەتیە، مامۆستای دەری 15 ساڵ پێش خۆی کەتیە. دەری ئەوەی ئەو منداڵە دێکە 254 ئاڵا مامۆستا جوگرافی پێی ناکرێ. لە جامیعە سلێمانی دەری 162 معدلی. لەگە بەریتانی یەکسەر ئەوە مباشر ئەومان دەکرد، تێستمان دەکرد. 162 هینا. لە جامیعە سلاحەدین 138.15 هینایە. وتە راپۆرتەکەمان لەکنە، هەر راپۆرتی ئەوەندەیە. هەمووی چاک و چاک دکتۆر چاک و دانیشتن تەوقیعیان کردی کاکە تەسریعی لۆ بکەن، فراون دێ تەسریعی لۆ بکەن. ئەو زە وەزیر سێ ماجتە لۆ کرد، ئەویش بەس شەفەیی کردیتی. What is this? گورجی. What is this? گەمێل. گەمێل. What is this? تویتەر. What is this? ئەندرۆید. What is this? نایک. نایک. What is this? مایکرۆفۆن. Microsoft. What is this? ئەمزۆن. Amazon. What is this? ماکدۆناڵدس. What is this? ڕێدبوڵ. Red Bull. Good job. What is this? فەیسبووک. Facebook. What is this? Samsung. What is this? Canon. What is this? چی موبایل. What is this? چی PC. PC very good. What is this? Villa. Villa. What what is this? Flight. Right, very good. What is this? Nissan. What is this? Skype. ئەوە تەبعەن ئەوە دەبی خینێکی تایبەت لۆ منداڵە هەبی ئەوە ئێستا گەر منداڵێکی ئاسایی دای بنێی ئەوە پاش دەکەی ئەگەر بە حیسابی وەی بڕۆی منداڵەکەی دی مەحرومە بێ لە خوێندن ئەوە لەبەر ئاست زۆر بەرزە ئەوە دەبێت چەند منداڵێک لە ئاستی خۆی هەبێ منافەسەی پێ بکرێ مامۆستای تایبەت هەبێ مەکتەبی تایبەت ئێستا من لەگەر لەگەر کەنەدای ئیمێلم کرد ڤیدیۆکانم بۆ ناردن قوتابخانەی Gift School بوو ئەوان وتیان بیهێنێرە ئەمە پێ خۆشحاڵین کە ئەو منداڵە بێ تێرانە و زۆر ئاستی بەرزە بەڵام ئایا کەنەدا بۆ من ئاسان نییە بیبەمە کەنەدای وەنیە ئەوە دکتۆر بەشیر حەدادەوە لێ وعدی پێداین کە بیداتە منەزەمی Global ئیدی کۆرۆنا بەسەردا هات ئەگەر هیچ وعدێکمان پێ نەدراوەتە ئێستا بەس ئەو منداڵە بەڕاستی ئاستی لێرە دەمری ئەلو ئاستێ بڕواتن یعنی گەر بۆ خۆمان ئیهتمامی پێ نەدەین بۆ خۆشمان ناتوانین لە مستەوای من نییە ئەو منداڵە بەڕاستی چونکە ئەوە وەکو دکتۆر کەریم خەرستانی وە self learner ە بەخۆی خۆی فێر دەکا ئێستا ئەو شتانە بەخۆی فێر بووە کەس فێری نەکردیە. Ahmed, can you show can you show me which one is the Big Ben? What is it? Show me. Big Ben. Where is it? Excellent. England. Very good. Which one is Pisa Tower? It's in Italy. Excellent. Thank you. داواکاریم لە سەرۆکی حکوومەت کاک مەسرور بارزانی کە ئەو منداڵە لە نزیکەوە ببێنێتن و توانایەکانی هەست بزانێت کە توانای ئەو منداڵە چییە کە وەکو راپۆرتەکانی چەند راپۆرتێکی هەیە راپۆرتی کە دەردەخە کە ئەو منداڵە چەند ساڵێک پێش تەمەنی خۆی کەوتووە و دەتوانێت و ئەو منداڵە لە بەهرەمەند تێپەڕێ و بووتە بە بلیمەت و دەتوانێت لە دواڕۆژ خزمەتێک بەم وڵاتە بکاتن. خانمێک لە شاری هەڵەبجە پاش تەواوکردنی خوێندن کار لە سەر خولیاکانی دەکات کە ئەویش ڕازاندنەوە و ئامادەکردنی جێگەی بۆنە و ئاهەنگەکانە. سایە ئامادەکارییەکانی لە نێو سروشت و باخ و باخچەکاندا دەکات بەمەش توانیویەتی سەرنجی زۆرێک لە هاوڵاتیان بۆ لای خۆی ڕابکێشێت. سایە بە کەڵک وەرگرتن لە سروشتی جوانی کوردستان توانیویەتی بژێوی ژیانی خۆی لەسەر ئیشەکەی دابین بکات. من ماوەی چەند مانگێکە بێ دەستم بەم کارە کردووە و ئەوەی کە دەستم پێکرد ئەو بوو سەرەتای دەست پێکردنم حەزێکی مناڵیم بوو کە هەر لە مناڵیەوە حەزم بۆ دیزاین و جوانکاری هەبووە ئیتر دەستم پێکرد و بتوانم بیکەم بە پیشەیەک بۆ خۆم. و هەروەها ئەوەشی کە زۆر وای لێکردم ئەم پیشەیە هەڵبژێرم کەمبوونیەتی لە شارەکەما بۆی بتوانم خزمەتێ بە گەنجانی شارەکەم بکەم. هەنێک کەسێک ئەو بەشی تەواویەکە ئەتوانێت تیا کار بکە بەڵام لە ڕاستیان من خۆم ینی لە دیزاین و جوانکاری ئەبینی توانای خۆم بۆیە ئەم پیشەیەم هەڵبژارد وەک لە ئەوەی دەوامەکەی خۆم کە تەواوی بکەم. من زیاتر پێم جوانە ئەوانەی کە لەدایک بوونەکەن یاخود ڕازانەوەکەن لە سروشتا بێ چونکە لە سروشتا جوانتر دەرەچێ وەک لەوەی لە ماڵەوەیا بێ بۆیە ئەڵێم بە خەڵک یان لە سروشتا جوانتر دەرەچێ بۆنەکانیان وەک لەوەی لە ماڵەوە بێ. ئەمە هەنێک کەس کە لە دایکبوونەکە لەگەڵ یا ڕازانەوەیکی بچووکەکە بۆ ڕسمگرتن. یانی بە تایبەت بۆ ڕەسم گرتنەکە ئەبێ لەویا هاوڕێکانی دائەنیشن کۆبوونەوەیەکی خۆیانە لەویا دانیشن بەڵام لێرەیە بە تایبەت بۆ ڕەسم گرتنە ئەمەیان هەنێک کەس حەزەکا بۆی بکەم هەنێک کەسیش بەس ڕازانەوەی لە دایکبوونەکەی ئەوێ. دیزاین و ڕازانەوە بۆ بۆنەی لەدایک بوون خەنەبەندان و مارەکردن و تا گواستنەوەش و ئیتر هەر بۆنەیەک بێ بەپێی توانای خۆم یانی بزانم بۆنەکە چییە بۆیان ئەکەم لە تواناما هەبێ بتوانم بیڕازێنمەوە. خۆم بە تەنیام وەکو ئەوەی کە کارەکە بکەم بەڵام ئەوانەی هاوکاریم ئەکەن هاوسەرەکەم ماڵەوە هاوڕێکانم هەموویان هاوکاریم ئەکەن. زیاتر لەم کاتەیە لەدایکبوونەکان چونکە لە پارک و شوێنە گشتیەکان زۆر جوان دەرەچێت و خەڵکی داواکاری زیاتری هەیە لەسەری. ساڵانە لەگەڵ هاتنی وەرزی پایز و نزیکبوونەوە لە وەرزی زستان، ئاژەڵدارانی لادێکانی ناوچە شاخاوییەکانی دەڤەری ئاکرێ دەست دەکەن بە بڕینەوەی چلووی داربەڕۆکان. ئەم بڕینەوەیە هەم بۆ سروشت سوودی هەیە لەبەرئەوەی بەرگێکی نوێ لەبەر دەکەن و هەروەها لە لەناوچوونی دارەکان دەیانپارێزێت، هەم بۆ ئاژەڵدارانیش بەسوودە بۆی کە ئالیکی زستانەی ئاژەڵەکانیانی پێ دابین دەکەن. Ev rûkemê totiya çilî birînê zibore wek zibore. Zibore tî 15 20 neferek bin. Dê vî çiliyayê nijin nikene dî bo zistanê bizna bo heywanî. Bo bizna dê dene bizna befr û borana. Me teqo got çiyoya Çiştê dîn weke de çilye, xorine we çilye zistanê. سێ چارەک دێ بڕن مەرحەلە ئەو چۆ یە بڕینێ سێ چارەکیش دێ خر بەکەن دۆنە سەرێک بۆ ملا ئەو مەرحەلە دویە مەرحەلە سێ دێ سێ چارەک کێشن ملا دینن ئەو مەرحەلە سێ مەرحەلە چارێ دیگەتە لێرە یعنی حالیان بۆ دیێ وەختی بیە دیێ تو بیایکی شارەزا بنژینیت نژینیش چیە شارەزایی پێ دێت خر کەویتەیەک ئەف چلیە خر کەویتە سەرێک بۆ زستانە دا خراب نەبی چنگی بەفرەک وەستیر تێت مەنتەقێ. انا وی گوی اوه دو محبت مه اوه وی گوی خلق که اوه که امان دورت برین انی زور فایده ما دو فایده لیدیدی یک دی به حیوان خوکنیا چلی یکیش دی دار کزاک بی دی قوت کوید دی برنامه گرید دی بری گرید دی بری موسک گرید اوه برنامه وی دو فایده مه. پیشەی هەلاجی یەکێکە لە پیشە کۆن و کلتورییەکانی کوردستان کە ماوەیەکی زۆر هاوڵاتیان بۆ دروستکردنی پێداویستییەکانیان کەڵکیان لێ وەرگرتووە. پیاوێک لە سلێمانی ماوەی 30 ساڵە خەریکی پیشەی هەلاجییە و تا ئێستاش لە کارەکەی بەردەوامە، ئەو پیشەیەشی لە باوکیەوە بۆ ماوەتەوە. لە تێپەڕینی چەندین ساڵیش هێشتا لە کارەکەی بەردەوامە و هاوڵاتیانێکی زۆر ڕوو دەکەنە هەلاجەکان بۆ دروستکردنی پێخەف و دۆشەک و هەروەها لێفە. من ناوم بەختیار تۆفیق مستەفایە، هەر لە مناڵیەوە لەگەڵ باوکما ئیشم کردووە، لەبەر دەستی باوکما فێر بووم، ئیتر سەرەتاش فێربوونەکەی لە لەفۆدرونەوە دەستم پێکردووە و تا ئێستاوە تەقریبەن 38 ساڵە بەردەوامی بەم ئیشەیەم و ئیشەم زۆر خۆشەوێ و حەزەکەم تا لە ژیانم مابێتم ئەم ئیشە بکەم. من ئەم ئیشە لە باوکمەوە فێر بووم، باوکیشم لە باوکیەوە فێر بووە. باوکم لە ساڵی 53 وە ئەم ئیشەی کردووە هەتا ساڵی 2020 ئەم ئیشە بەردەوام بووە باوکم. سەرەتا ئێمە ئەم ئیشە بڵێین مەکی چەک و کەوان هەبووە، خەڵک بە چەک و کەوان ئیشی کردووە، ئێستا چەک و کەوان نەماوە، ئەم مەکینەیە، ئەم مەکینەش ئێمە لە ساڵی 77 وە مەکینەمان هەیە و ئیش بە مەکینە ئەکەین. لە دوای ئەوەش پەموو هەبووە لە شارەزوور چیکەنەمان هەبووە، لۆکەمان کردووەتەوە بە چیکەنە. ئیتر لێفەمان دوریوە بەردەوام لێفەمان دوریوە بە ڕۆژە لێفەمان دوری بە شەویشە هەر لێفەمان دوریوە لە ماڵەوە ئێتا تاوەکو ساڵی 2000 لێفە خەڵک لێ ئەپرسی لێفە خەڵک ئەنی بەدوایە ئەگەڕا خەڵک لێفەی پێویست بوو. ئەو کەرەسانەی کە ئەوسا هەبوون و خوری هەبوو، خوری مەڕ، خەڵک بەکاری ئەهێنی بۆ دۆشەک و لەفەمان لێ ئەکرد و پشتیمان بۆ دروست ئەکرد و بەرگنی بەرەخ، ئەوەر بۆ دۆشەک و بۆ پشتی و بۆ لەفە بەکار ئەهات، جاری تر ئەو خوریانەش کە ئەهات جاران بڵێی بۆ لباو، لباویش ئەکرا بەس ئێمە نەمان ئەکرد، لباو وەستای خۆی هەیە و لە شوێنی کە دروست ئەکرێت لە مەنتیقەی گەرمیان بە زۆری دروست ئەکرێت لبات. ئیتر ئێستا دوایش لۆکە، ئیتر لۆکەش دۆشەکی لێ ئەکرێت و پشتی لێ ئەکرێت و سیستەمی لێ ئەکرێت و گۆشە و ئیتر بەپێی خواستی هاوڵاتیان کابرا چی بێت ئەوی بۆ ئەکرێت لە لۆکە. ئافرەتێک لە شاری دهۆک خولیای کۆکردنەوەی کەلوپەلی ڕەسەنی کوردەواری هەیە و توانیویەتی بە شێوازێکی زۆر جوان ئەو کەلوپەلانە کۆبکاتەوە و بیپارێزێت هەروەها دایان بنێت. هاوڵاتیان ڕۆژانە ڕوو دەکەنە ئەو شوێنە بۆ بینینی کەلوپەلەکانی، ئامانجیشی ئەوەیە کە کلتوری ڕەسەنی کوردی لە لەناوچوون بپارێزێت. بۆ کۆمکردنا تشتا یەنیش مێش وەرە هەر تشتێکێ مە دیت با مە کۆم کرد حتا بەری دو ساڵەکە مە سەعکرێ بابە حەیرانی ئەو ژی هەر حەزاوی ژی وەکی یام بوو گوت ڕۆژێکێ گوتە من چەند تشت ینی مە پارچە ماڵ هاتینە کۆم کرن هەوت مەل عەرداینن مە هەژمارتن نزیکی 40 قطعە مە تسا کۆم کرین مل بەیتوتە مە پاراستن مە گوت گون هەف تشتە بمریت پشتی هینگێ فکراوی بۆ ئەوی گوت ئەم دێ. چێکەین و دێ عەرز کەین جوانترە گوت بلات بەرزە نەبن. خودێ ئەما ئەز بزانم پارزینەک یل دەفمە یعنیش ساڵێت 80 وێ بە یل دەفمە ئەو ژیل دیف گوتنا خودانا گوتی ئۆ فانۆسەکە ژی خودانەوێ ئەوێ مش دەف ئینە گو ئە فانۆسەت ساڵێت شێستا وەرەدا یل دەفمە ئەزانم ئەوە هەردوو یعنی مێژوەکە تایبەتە وەکو ئەف مەحفیرە ژی ئەو ساڵە هەفتێ و چۆرێ ئەو ئەس وانە زانم یعنی مێژوەتوە هەکە چێت بیت هەبن ماستەر ژی بەلێ ئەوت مش دەف ئیناین بەلکە گەلێک مێژوێت تشتێتوە ئەم درستی نزانین ئەو ژی دل سەرمە بتە بارەکە گران هەمان بێژی. خودێ ئەم گەل زاروکت خو هەر گرێداین فلوکلۆری ژی و تشتێ سەردەمیانە ژی ئەم هەکەت بێژن بێبار ناکەین شەهر دۆڕەخا و هەر تشتێکی هەبیت ژی ئەم ژیل گەل وە تاریکارین ئەو ژیل گەل مە تاریکارن بۆ هەر تشتێکی هەبیتن یعنی ئازادن نەوەکی هند ئەم بن دەست ناکەین بۆ چ تشتان. دەرکەتنا بهارا هەر جهێکێ مە بڤێت کو حەزا مە لێ بیت و خواردنا ژی مەسەلەن چ خواردنێت کوردەواری بن چیەت ڤێگاڤێ بن ئەم بهارا بخۆ چێت کەین مە دەوارێت هەین ماهینە خۆت بین و بچیکەت خۆ زارۆکت خۆ ئەم یال گەل خۆ بین و ئەز و بابە حەیران ئەم چینە چیای بجا کیژ ڕەخێ مە بڤێت ئەم بخۆ چینە وێرێ زادی بخۆ چێت کەین و کەیفت کەین حەتا ئێوارێ. لە ڕۆژهەڵاتی کوردستان پیاوێکی بەتەمەن بە سەلیقەیەکی جوانەوە ڕۆژانە خەریکی دروستکردنی سەبەتەی میوەیە لە داری سروشتی. ئامانجی ئەو پیاوە ئەوەیە کە کاتەکانی بەڕێکات و هەروەها بژێوی ژیانی خۆشی لەو ڕێگەوە پەیدا بکات. ئانا ئیسە وەنۆ ئانەی بشو قسە قەیمیەکە ئامینۆ یاما چنگڵیشا گرتینیوە و مچی هەر بە ئەرخوان و ئەپینەی جەگێ هاڵی بوو ئەپینەی جەیە و ئاوەختێ چنگڵیشا گرتینیوە و هەنجیری شاکردنینێ بەردینیشا پا دەور و چەم و شایری و شویشە و تشتی ژیوری ڤرەتێنیشا بە سۆقاتی. ئینە هەر قەیم ئینەی جی بیینی هەر جە قەیم نەیجە بیەن یانی دەگا ئێمە کەمبوودیشا بێ خرابی بینی جە مزگی ڕواری خوا عەفەش کەرۆ مەڵا قایاری یەری چوار نەفەریش گرتینی کراهێ لوێنی ئەچی نەجەیە ئاردان شا پەی بانی جیای شنا جیای ئینیە ئی تیرچا ئی نەیجەشە وەسەل مەڵا قاری ئەچی نەیجەیە یە دەسارەش وەش کەرمی چەنە پەی هەنار کەنەی. دەسارای گۆرەن بشم دە پانزە کیلو هەناری دارو چنگڵەش وەش کەرمی چەنێ چوار کیلو یەی کیلو هەنجیری دارو. ئیمە حەجە ئەرخوانی پەی ئانەیجەێ ئەرخوان ئیستیفایە کەیمی تامیچ تووڵە هەنار بەدەس بارمی وەلی ئەرزش و ئەرخوانیشە نییە نموون و ئەرخوانیشە نییە نەیجە و ئەرخوان شا واتەن کەم واتەن شا هەنار و نەیجەی کەم. قەیمی کەمش واتن هنەی هەنار مەڕیای مەڕیۆێ وەلی ئینە فرە هۆر کەرو. ئیمەی سێ حەن نەزەرە ما هەنە وێ ما چێلە ئەرخوان بارمی بنیەیمی هەم پەی نموون و باخی ما هەم سویر کەرو وەهارێ پەی گوڵەکەی تەماشە کەیم. لە ماوەی ڕابردوودا بینەر و بیسەری بەرنامەی هەفتانە بوون تا پێگەیشتنەوەیەکی تر هەر شاد و بەختەوەر بن.